لای خوای بخشنده مهربان لە خزمەتانم لە پێشکەشکردنی بابەتێکی نوێ لە زنجیرە بابەتەکانی پەروەردەی پێغەمبەرانە کە تایبەت بوو بە مانگی مەولودەوە. ئەمڕۆ بابەتی داهاتوش تایبەتەکەم بە فەلسەفەی پەروەردەی پێغەمبەرانە، یعنی پێغەمبەر کاتێک کە ئەوانەی کە لەو پێش باسمان کرد ئامرازەکانی پەروەردەکردن و هەروە چی کرد بۆ ئەوی قوتابیەکانی خوێندکارەکانی و هەروە سەحابە پەروەردەکە و شوێن کەوتوانی لە جیلەکانی داهاتووە پەروەردەکە، بەڵام بۆچی پەروەردەیەکردن فەلسەفەی ئە پەروەردەکردنە چی بوو؟ هەوڵدەم لەم بابەتەوە لە بابەتی داهاتووە تیش بخەمەسەر ئەم بابەتە بۆ ئەوەی کە وێناکە لە بەرچاوی بەڕێستان ڕوونکەمەوە سەرکردنێکی نەرێنی بۆ بابەتەکە ڕۆم لەوێەوە کە بۆچی پێغەمبەران ئازار دران، بۆچی ئیبراهیمیەکان خانە ناو ئاگراوە، بۆچی ئەسحاب الئوخدود فڕێدران ناو ئاگراوە، بۆچی هەموو پێغەمبەران ناو کۆمەڵگەی خۆیان کرانە دەرەوە. ئەم بابەتە ڕاستەوخۆ پەیوەندی بەو ئیشەوەیە، بەو ئامانجەوەیە کە پێغەمبەرایەتی پێغەمبەرانی پێوە بەسراوە، یعنی ئامانجی پەروەردەی پێغەمبەران. ینی بۆ دەبێ سرنجام هەموو مرۆڤە ئەوانی کە لە ئاسمانەوە پێخامیان هێناوە، پەیامیان هێناوە بکرێنە دەرەوە لە کۆمەڵگا. ئایا وەرەقەی کوڕینە و فل کاتێک کە زانی محەممەد درود و سەلامی خوا لەسەر پێغەمبەرە وتی خۆزگا بەمامایە ئەو کاتێک کە دەریانە کردی تا پشتگیریم بەکردی تایە، ئایا غەیبی ئەزانی یاخود بۆ چۆن ئەمەی زانی؟ هەر ئالەویا بوو کە پێغەمبەری ئیسلام درود و سەلامی خوا لەسەر بێ بە نیشانەی سەرسڵمانەوە پرسیاری لە وەرەقە کرد، ئەوە مخرجیە هۆم؟ ئایا دەریشم ئەکەن؟ ئەلێرا دەرکردن کوشتن کردنە دەرەوە پێغەمبەران لەناو کۆمەلگا بەشێک کە لە پرۆسەی پەروەردەی پێغەمبەران و ئەوەی کە زاناکان لە قۆناغەکانی پێشتراو بە سننەنی دەعوا، سنەتەکانی دەعوا، پرەنسیب و بنەماکانی دەعوا باسیان کردووە کە هەر کەسێک قیام بکا بە تەعبیری مەوسا ناسی سبحانی، قیامی قوڵ بکا، بیەوێ گۆڕانکاری لەناو کۆمەلگا بکا، بیەوێ کۆمەلگە بەرەو شوێنێکی دیکە و بە ئامانجێکی دیکە بناسێنێت و پەروەردەیان بکا بە دڵنیاییەوە ئەبێ لە شار بکرێتە دەرەوە، شار بەدەر بکرێت، ئەگەر توانرا لەناو بەرێ ئەگینا بکرێتە لەناو شار بکرێتە دەرەوە. ئەمە گوتەیەکە کە لەناو سنەتی بانگەوازە پێش ئێمە خوالی خۆش بوو دکتۆر عەبدولکەریم زەیدان لە سننی ئیلاهی و لە ئوسڵ دەعوەکەیە باسی ئەم بابەتەی کردووە، هەروەها مەمەسا ناسری سبحانی لە بانگەوازە باسی ئەم بابەتەی کردووە، لە شوێنی جاجیا باسی کردووەوە، هەروەها ئێمەش بۆ خۆمان لەو کۆرسی کە لەسەر تیۆریای بانگەواز باسمان کردو و لەوێش باسمان کردووە کە مە دڵنیاییەوە ڕووبەڕوو بوونەوە و دەرکردن تووشی پێغەمبەران ئەبێت. ئەمە بنەماکەی لەکوێوەیە؟ ینی چۆن ئەو کەسانی کە ئەمەیان زانی بێژگەن لەوەی کە لە کتێبەکانە بۆن من لە قورئان و لە سنتی پێغەمبەری خوا باس کراوە کە ئیمانداران تووشی ناڕەحەتی و دەردی سەری ئەبن، ئەساسە مەعریفیەکەی ئەمە لەکوێوە؟ بۆچی تووشی ئەم بابەتە ئەبن؟ ئەمە ئەو بابەتە کە ئەکەین پێشەکی بۆ ئەوەی کە ئەمڕۆ سبەینێ باسی فەلسەفەی پەروەردەی یا بڵێن مانی داهاتوو وانەی داهاتوو باسی فەلسەفەی پەروەردەی پێغەمبەرانە بکەین. ئەگەر سەیری ژیاننامەی پێغەمبەر کەی درود و سەلامی خوای لەسەر بێ، ئەبینی پێش پێغەمبەرایەتیەکەی مرۆڤێکی زۆر خۆشویستراو بووە. هیچ نوێنیەک لەم بابەتانیە کە ئێمە کەشفیکەین، ڕوونە ئەوەی کە ژیاننامەی پێغەمبەری خوا بخوێنێتەوە، ئەزانێت کە پێش ئەوەی پێغەمبەری خوا بێتە پێغەمبەر مرۆڤێک بووە، سیلیبریتە بووە، کەسێکی ناسراوە، کەسێک بۆ جێکەوتی هەبووە، پێگەی هەبووە لەناو قورەیش و لەناو کۆمەڵگەکەی خۆیە، حتا ئەو کاتەش کە هێشتا نەبوو بازرگان، هەر لە مناڵیەوە لای باپیرەی کە گەورەی قورەیش بوو، کە پاشای قورەیش بوو، پێجێگەیەکی تایبەتی هەبوو، دواجار بەرەبەرە کە گەورە بوو، هەرچی زیاتر لەناو کۆمەڵگەیە سەرمایی ڕەمزی بۆ دروسە بوو، ڕاستە هەژار بوو، پارەی نەبوو، هەتا ئەو کاتێکە هاوسەرگیری لەگەڵ حەزەتی خەدیجا کرد، بەڵام لەناو کۆمەڵگەیە سەرمایی ڕەمزی هەبوو، خۆشیانەویست ئەروها ڕێزیان لێ
گەل ئەو سەمایانیکە لە کۆمەڵ لا دەروناسی کۆمەڵایەتیا باسەکرێ پێغمبەری خوا هەموو ئەوانەی هەبوو. و حتا لە کاتی کێشەکانە بۆ لای ئەوە ڕۆشن خەڵکی غەریبە کە کاتێک ستەمیان لێکرا لایەن خەڵکی قریشەوە بۆ لای پێغەمبەری خوا ڕۆشتن. باشە ئەم پێغەمبەرە ئەم مرۆڤە بۆچی دوایی وای لێ هاو هەتا لە کۆتاییە بڕیاری کوشتنیاندا ڕوونە لە ناو ژیانامەی پێغەمبەری خوا کە بڕیارێک کە هەموو خەڵکی شار بەشداری تیا بکەن، یعنی خوێنی لەناو تیرەکانی قریشە بڵاو بێتەوە. چۆن بۆچی ئەمە وا ڕوویە؟ ئەگەر سەیری ژیاننامەی هەموو مرۆڤە ناودارەکان، هەموو مرۆڤە دیارەکانی ناو کۆمەڵگە بکەی، ئەبینی ئەتوانی بڵێن نافەلسەفەی زانستە مرۆییەکانەوە ئەمە دەرەکەوێ کە فۆرمێک هەیە، فۆرمێک هەیە بەو فۆرمە ئەبنە ناو بەناوبانگ لە ناو خەڵکییا ناوبانگ پێیاکەن. ئەو فۆرمە یا بۆ چاکە بەکاربێنێ یا بۆ خراپە بەکاربێنێ فۆرمەکە بوونی هەیە کە فۆرمی ناودارربە، فۆرمی ستاربوونە، فۆرمی سلبریتەبوونە، ناسرابوونە لەناو کۆمەلگا. جا ئەو کەسانی کە بەناوبانگە بن لە ناو کۆمەلگا دوو ئەتوانین بڵێن دوو تایپ لە مرۆڤەکانن، دوو گرروپ لە مرۆڤەکان. مرۆڤانێکیان هەیە کە بەناوبانگە من لە ناو کۆمەلگا تایبەتمەندی خۆیانیان هەیە کە ئێستا باسییانەکەین، و هەروەها مرۆڤانێکی دیکەشێکە پێغەمبەران و پیاوچاکان ئەمانیش بەناوبانگەم لە ناو کۆمەلگا ئەمانیش تایبەتمەندی و جیاکەرەوەی خۆیانیان هەیە. سەبارەت بە گروپی یەکەم کە ئەبنە ناوبانگ لە ناو کۆمەلگا بەو فۆرمی بەناوبانگ بوونا ئەڕۆن، بەو ڕێگەی بەناوبانگ بوونا ئەڕۆن بە چی بەناوبانگە بن؟ بەوەی کە بە جۆرێ لە جۆرەکان هەر شتێک ببێ هەنگاوێکەونە پێش کۆمەڵگەوە، هەنگاوێکەونە پێش کۆمەڵگەوە. کاتێک کە لە پێش کۆمەڵگەوە چوونە پێشەوە، ئیدی ئایا لە ڕێگەی بەناوبانگی باوباپیرانیانەوە بێ، پێگەی کۆمەڵاتی باوباپیرانیانەوە بێ، یاخود بەهۆی دەوڵەمەند بوونەوە بێ، یاخود هەر ڕێگەی لەو ڕێگانی تر، کاتێک کە بەناوبانگ بوون تایبەتمەندیەکەیان ئەمەیە ئەم گروپە، کاتێک کە بەناوبانگ بوون بە کۆمەلگا ئەڵێن چیتان ئەوێ ئەوەتان بۆکەین، چیتان ئەوێ ئەوەتان بۆکەین، یانی خواستی ئێوە چییە، حەزی ئێوە چییە، ئێمە ئەوە ئەکەین. بۆ منەت دەوڵەمەنەکان ئەڵێن ئەو کاڵایانی کە ئێوە پێتان خۆشە، پێتان جوانە، ئەوانەتان بۆ هێنین. ئەو هینانەی مارکێتانی کە ئێوە مقلێ حەزەکانی ئێوە تێرەکە ئەوە هێنین، ئەو براندانەی، ئەو براندانی کە حەزی ئێوەیە، لای ئێوە بوونی هەیە، ئێمە ئەوە ئەهێنینەوە. ئەم سیلابریتانە لە مێژووی مرۆڤایەتی ئەم تایپە لە مرۆڤەکان لە درێژایی مێژووە بوونییان هەبوو. تایبەتمەندی یەکەمیان ئەوە بووە کە هەمیشە بە گوێرەی خواستی کۆمەڵگە جوڵانەتەوە. بیریانەوە نەکردووە ئایا جێبەجێکردنی ئەم خواستە باشە بۆ کۆمەڵگە یاخود خراپە. گرنگ ئەوەیە خەڵکی چی ئەوێ، خەڵکەکە پی خۆشە چی چۆن بێ ئەوان ئاواکەن. تایبەتمەندی ئەم گروپە هەمیشە ئەوەیە کە مرۆڤگەلێکی دەڕووی حەقیقەتەوە، حەقیقەت دووویستیەوە ڕێژەگەران، یانی باوەڕیان یا لە ڕووی کردەییەوە باوەڕیان بە حەقیقەتێکی ڕەهابوونی نییە، بۆ چونکە حەقیقەت بەلای ئەوە بە گوێرەی خواستی جمهورەکەیان وەک ئەڵێن، بە گوێرەی خواستی ئەوانەی کە شوێنیانەکەون و پچەپڵیان بۆ لێدن حەقیقەتەکان گۆڕانکاری بەسەرادێ، یانی ئەوان براندەکەیان ئاواهیە، براندەکەیان ئاواهیە، خۆی ڕاستیان وشەی براندیش لە ئەساسە، یانی داخکردن، یانی داخکردنەکەیان بۆ کۆمەلگە، لاکردنەوەکەیان بەلای کۆمەلگەوە. ئەوە یەکەم کۆمەلگە چی ئەوێ ئەوان ئەوە ئەکەن. لە مێژووی فەلسەفا ئەتوانین بڵێن سۆفستایەکان نمونەی ئەوە بوون. لە دەوروبەری ژیاننامەی پێغەمبەری ئیسلامە درود و سلامی خوا لەسەر بێ، ئەتوانین بڵێن گەورەکانی قورەیش، پێشەواکانی قورەیش ئالەم جۆرە بوون، ئەوان بازرگان بوون، خەڵکی چ کاڵایەکیان ئەویست، خەڵکی عەرەب دورگێ عەرەبی چیان ئەویست، ئەوان ئەویان هێنا لە یەمن و لە شامەوە یان هێنا، ڕیحلەت الشیتائی و سەیفیانە کرد، و بۆ ئەوەی ئەمیشەشیان بڕوا بڕێوە لەگەڵ دەوڵەتی ڕۆمی کە دەوڵەتێکی دینی بوو و لەسەر بەرمەبنای دینی مەسیحی دروست بوو، بوو کلێسا دروست بوو، لەگەڵ ئەوانە ڕێی کەوتنەوەروها لەگەڵ دەوڵەتی ساسانیش کە دژمنی ئەوان بوو بە هەمانشەوە، ینی ئەمان
خۆیان بۆ خۆیان پرەنسیبی جێگیریان نەبوو. ئەوان ئەتوانین بڵێن ناکردنیان نەبوو. ئەموو شەی نایە بابەتێکی زۆر زۆر گرنگە، چونکە ئەوترێ فەلسفە لە ئەساسا تەنها ناکردنێکە. سەقرات ئەیوت من ناکەم، یعنی ئەوەی کە ئێوە ئێڵێن حەقیقەتەکە چۆن ئەوەتان پێ ئەڵێم، نە ئەوە ئەوەی ئێوە خۆتان چیتانەوێ. بە درێژایی مێژوو ئەم جۆرە کەسانە بوونییان هەبووە لە هەموو کۆمەڵگەکانە، و بە تایبەتیش ئێستا کە ئێمە لە سەردەمێکە ئەژین، دوای سەردەمی مۆدێنە و سەردەمێکە سەرمایەداری دەستی بەسەر هەمشتەکانە کێشاوە، ئیدی ناسراوەکانی کۆمەلگای ئێمە بە تایبەتی و هەموو کۆمەلگە جیهانیەکانیش لەم جۆرانن. گۆرانی بێژەکانن بۆ نمونە، بازرگانەکانن، سەرکردەکانن کە هەمیشە هەوڵی ئەوە دەن چەپڵیان بۆ لێ بدرێ. ئیدی ئەم گروپە گروپێکن ڕێژەگەران لە ڕووی حەقیقەت دویستیەوە، یعنی حەقت بەلای ئەوانەوە ڕەها نییە. بەزاراوەی پێشتری خۆمان کە ئەمە فێرکراون، ئەمانە خەڵکانێکی مەبدەئی نین، بەڵکو کردەیم لە ڕووی ئەمەلیەوە چی هاتە پێشەوە بۆیان، لەگەڵ هەموو دۆخێکا و گاڵێ خۆیان ڕێککەن، لەگەڵ هەموو بابەتێکا خۆیان مامەڵاکەن. لە بەرابەر ئەمەوە ئێستا ئەمە ینی وازانم ئینسان هەر چاو هەڵبڕێ، هەر سەر برز کاتەوە لە تەلەڤیزیۆنەکان، لە ئینتەرنێتەکان، لە عینەکان، ئەبینی زۆربەی ستارەکانی دنیا لەم بابەتانە. مۆدێلانەی کە ئیسە بوونییان هەیە هەر لە یاری چیەکانەوە بیگرە، هەتا گۆرانی بێژەکان تا سەرکردەکان تا عینەکان، حەقیقەت ویستی وەکو بڵێ وەک ئەوەی کە ئەوترێ مەبدەئی بوون لای ئەوان بوونی نییە، بەڵکو کۆمەلگا خەڵک حەزی خەڵک چۆنە ئەوان ئەواکەن. هەتا زانەکانی زانستە ئەزموونیەکانیش وایە لێ هاتووە، ینی بۆ نمونە دەستکاریکردنی جەستەی مرۆڤ بەو شێوەی کە مرۆڤەکان حەزیان لێیە، دروستکردنی مۆدلەکان بۆیان، بۆ نمونە زانستی پزیشکی بۆەوە بەکارێنن، زانستی ئابووری بۆەوە بەکاربێنن، زانستی زمان و ڕیکلام، کە ئەو سێ زانستەی کە فۆکۆپ ئەڵێ سێ زانستی بنەڕەتین لە هەموو کۆمەڵگەکانە و هەموو زانستەکانی دیکە لەوانە دروست بووە، هەر سێ زانستەکە بۆ خواستی خەڵکی بەکارێهێنن، ینی ناڵێن بە خەڵکی حەقیقەتەکە کامەیە. لە بەرامبەر ئەمەوە خەڵکانێکی دیکە هەن، گروپێکی دیکە هەن، تایپێکی دیکە هەن کە ئەتوانی بڵێن ئەمانە تایپی مەعریفە سەنتەرەکانن، حەقیقەت سەنتەرەکان، فەیلسوفەکانن، پێش فەیلسوفەکان، پێغەمبەرەکانن، کە ئەمانە بە پێی خواستی خەڵکی ناجوڵێنەوە. ئەلێرەوەیە بابەتەکە دەست پێکا ئەوەی کە ئەوترێ حەقیقەت تاڵە، خەڵک قبولی ناکا، ئەبێتە بنەمای ئەوەی کە خەڵکی لەگەڵ ئەمان بۆ نمونە لە سەدەی 19 کەسانێکی وکو ڤۆڵتێر و وەکو جۆن لۆک و وەکو ڕۆسۆ و پێشتر وەکو هۆبز و وەکو ئەمانە کە لەگەڵ کۆمەلگا مامەڵەیانە کە دوورخنەیە لە کۆمەلگا ئەگرت و ئەمانە، و هەروە لە سەدەمەکانی یۆنانە، سۆقرات، ئەفلاتون کە دوجار شربەتی شۆکەرانیشیان کرد بە دەمی سۆقراتە و زەهر خواردیان کرد و لە ناویان برد، ئەمانە ئەوانە بوون کە بە خەڵکیان ئەوت ئێمە ئەوە ناڵێین کە ئێوە پێتان خۆشە، ئێمە حەقیقەتمان لام گرنگە، حەقیقەت بە ئێوە ئەگەیەنین ئەگەر چی پێشتان ناخۆش بێت. کەواتە ئامرازی یەکەمی گروپی یەکەم بریتە لە ڕێژەگەرایی بوون، میسی بوون، وەکونا نەخۆز و مەعەلخائزین، ئەوەی کە لە قورئانە باسکراوە خەڵکی چی ئەڵێ، چی ئەکا، چی ئەیە، ئێمەش ئەوەمان ئەیە. دووەمیان بریتە لەوەی کە بە گوێرەی خواستی خەڵکی ئەجوڵێنەوە. لە کاتێکە گروپی دووەم ئەمان ناکردن، ئەڵێن نا وانییە، لە پێناو ئەم ناکردنشا ئامادەن باج بن. ئەمەیە بابەتەکە، هەر کەسێک ئامادە نەبێ بۆ باجدان ناتوانێت گۆڕانکاری لەناو کۆمەلگا بکا. لە پێناو ئەو نایانی کە پێغەمبەری ئیسلام بەرامبەر بە کافرەکان کردی، کە ئێوە هیچ جیاوازێکتان ئەی قورەیش لە خەڵکی دیکە نییە، ئێوە ئەو بتانتان هەمووی خوافەیە و هی مێشکی خۆتانەوە بۆ بەژەوەدی خۆتان دروستان کردووە. ئەوەی کە ئێوە ئەڵێن باوباپیرانمان وایان کردووە، ئێمە ژوامان کردووە، کێ ئەم باوباپیرانیشتان نیان پێکاوە؟ پێچەوانەی ئەو بەڵگەیە، پێچەوانەی
حقيقه او اوان باوريان بيبوها كواتا ايوا ابي راسي كانوا ام بابا تابي راس كرتو ام ناكلنا وهروها حقيقه ويستي ناري جرابون سنتري بيغمكاري بيغمبرانا وروا سنتري كاري روش بيركانيش ولا صدمينوا وهروا سنتري فيلسوف كانيش ولا راسيا بويا هميا توشي روبرو بونا وبونا بونا تولم بابا تا بلان لراسیا چون توانی ویانه برگی او آزاره بگرن که لسر دمکانی خویانه روبرویان بو تابون مونه پیغمبر اسلام مکو تنها شخصیگ چون توانی لگل او کلتور درو درجه عربا روبرو بیتاو لگل او خلق دسالات داره عربا که همو کوملگو پاره و دسالات و هموشتگ رپشتی اوان بو چون توانیان روبرویان بناو پیغمبر اسلام بو نمونه چون توانی روبرویان بابتا بیتاو لراسیا آن شب بابتی که دیگه های اویش بریتیه لبشه که لسنتی پیغمبریت یا بلین پرنسی بکانی بانگواز و هروها بکارهنان همو مروویک کاته که حقیقت ویستی اکا نا یک کابران بر بکوملگا نا یک کابران بر بکوملگا اشتی کی هی که اکا تا امرازی خوی باوی حقیقت بکوملگا بگیانه یعنی تنها خودی حقیقت گیاند نکه تنها خودی حقیقت گیاند نکه امرازی گیاندنی حقیقت نیه لم بابتا رنگ ایست تو بلم مثلا بلی بجوری که دیکه لم قصه من تیو گی بلام راسیه کاتی که وردی کما ام مثلا ایت بودرکه کما بستم چیه با نمونه یعنی این سردمی نویه کاتی که منورکان روشنگرکانی صدای حفظ و هجد و نزل رج آوا کاتی که برانبر بکلی صابو نوا و هر و هادا صلاتی سیاسیان لکلی صاولا مروفا اینی کان پیوانی اینی دینی مسیحی ولگرتو و هر و ها روبروی کاملگا بونو هولیان دا باوی که خرافه پرسی کاملگا راست کنوا امنازی دیکه ان بده صوابو که توانی او کارب کن هر کامی کان بیجگلا بیش گل بدروخ خستوی کاملگو گرنی حقیقت با کاملگا امراز اکی دیکه ان همو کبوب و مایی اویل ناو کاملگا با ناو بانگ بند یعنی جارگ دا اوتونامی بون جارگ دا سربخواب بون یعنی با خلقاو لرگیش شتیکی دیکه و بون مونا والتر که خوی با خوی فیلسوف نبو یعنی تیوریای فلسفی نبو بلام گوتهی فیلسوفکانی هنو لرگی نوسینکانی و بخلقی گرند و بو بو باوی یکی لپیغمبرکان بزراوی اوانی که میجویم این یا نوسیوان دشار نوسیوان بو یکی لپیغمبرکانی سردمینوی بو یعنی هزرکانی سردمینوی لرگی اوانو بمروفایتی گیشت یکی لو امرازانی که والتر بدستی او بو یا او امرازی که والتر بدستی او بو گیاندنی حقیقت بریتی بو لطوانا ادبیه که والتر یعنی او پخشان نوسی که اوی کرد او رومانانی که او نوسینی او نوسینانی حتی اوانش که دجایتیانه کرد دانیان با جوان نوسی والتر ناوا همویان دانیان با او ناوا که والتر پیاوی که لحاتو ها حتی یکی لبناو بالتین فلسف محافظ قارکانی او قناقه که دجی والتر بو ایود کز ناتوانه دان باواننه که والتر کسی که لحاتو ها کسی که جوان نوسی کس نتوان دان و جوانی ناسی والتر آنند یعنی ناو بانگ بو نکی لشته که دیکه و بو اما وای کرده بو تناند که حقیقتیشی اوت راست دجایتی آنه کرد بلا ما نیعنه توانی لکومل گبی کنه دروا کواتا شته که دیکش هبو بیج گل لحقیقت ویستی وای کرده بو که والتر ناو بانگی بی ایدی همو مرو و سرکوتوکانی میجوب باوشوه بون بون مونه اوی که مولانا جلال الدین رحمی برانبر به سیولوژیا برانبر به الهیاتی او سردمه کردی قبول کرا نه انتوانی روبروی ببنه و حتی کورکی به مولانا علی باو که اوی که تو دیت قبول اکره بلام لخلکی دی که قبول نکره بابتا که علی را بو چکم مولانا شاعره کی گوره بو ازمونه کی عرفانی و معنوی و ادبی گوره هبو که لپنا اما ایتوانی حقیقت بله و حقیقت که قبول بکره هیگل کسی که لو شو بو او تره او رخنانه که هیگل لآینو لکتبی پیروزی گرتو هیچ کسی نمیجوی مروفاتی رخنانه وای نگرتو بلام نبروی که هیگل گوره تیر فیلسوفی صدامی خوی بو ایدی لی قبول اکره هر وحش لصدامی پیغمبر اسلام علیه برای که پیغمبر
پیغمبر درود و سلامی خواهی لسر به حکیمی قوم که ناسرابو و هر وها به رازگو امانت پارزی قوم که ناسرابو امانت کانی یعنی کلی بانکی او سردمی اوان بو امانت کانی خواهی دایا او داناو به رازگوی نزانی و به عدالت ویستی نزانی رو نو کومل گرام نو بانگی بنا کرده بو یه دید لسر تاو نه انتوانی راست خو و کلی فریه ندروی کومل گی خواهی نو حتا بابتک برا برا گوره بو کواتا اوانی که حقیقت ویستن به دنیایی و بیش گر لگیانی حقیقت امرازی که دیکشیان هی که با تا خوی به نوبانگ بونیان ایست من نصدمی نوی آیا یعنی دو کومنکانی دو روبری شما نابینم مثلا اگر ما مساعدی نورسی عالمی که گوره نبو آیا او ایلا درگاه که خوی نی نوسی آیا لم جورا والامی همو پرسارکان ادری توا بحسابی او روشگار معرفی او صدمی همو بری و فلسفه و همو او بابتانه ایدی اصلاحات دینی کانی شان قبول نکرد ایدی کمالتا ترک و پرلمانی ترکیه بانی نکرد که اموشگاریان کات بابتک علیره دی پیغمبرانیش بدرجایی میجو شتیکیان ها بوا شتیکیان ها بوا اما معنی بلیسانی قومیه شتیکیان ها بوا کوای کردوا اوان بتوان حقیقت بلن بالام بابتک لشونه که دیکایه یعنی بی بناو بانگ بون بی سلیبریت بون بی ناو بانگ پیا کردن بی بون اول ناو کاملگا مروف نا توانی پیامکی خوی بگینه بلام گرن کشکه علیره تو چه جورا بناو بانگ یکی چه جورا کسی یکی یعنی آیا کسی یکی ریجگرا اتوه خلککه هرچی بیوه اویان بیتی ایو بناو بانگی بود رو سکا بلام تو هی نتوانی چارسنی گرفتکانی کاملگا بکی نأتواني أوكي نأتواني حقيقتي شيان في بلي لبران بر أو كاتي كتو ناو بانجت هبو لناو كومنجا بهر رجيك به هي لرجي أخلاق أو بناو بانجا به يصير لناو كومنجا إما خلكي هبو لرجي تقوى وإيمان داري وقوت الشيخ كي بناو بانج بو عارف كي بناو بانج بو ملاك كي سر كوتو بو بوت هوي بناو بانجي ياخد دولة مني كي سر كوتو بو بوت ناو بانج بوي بابتك ليرايا دو تایپ من هست. تایپ یکی از رجگران، تایپ یکی از هرچی خوکی ویس آوا اکا. ایدی اما هیچ جکاو تکی لسر کاملگانیه بلکو دو خی کاملگی خراب ترکا. نه توانه بیتا مدل با پرورده بون. خوکی هست. اما ایش با خوی تایپ یکی یعنی خوکی که هست بگوی اکا. خوکی که هست او با استیری خویان ازن. او با براندی خویان ازن. او اوان وجه وجه که اوانه یعنه. بلام نتوانه گران کردن او کامل گاف کرد. لکات یک گروپی دوم که بریتیه لپیغمبران و همو فلسفه بانگوازیش دن بابتا داره که امانا دن او کامل گاف پیگیان هی به دنیایی و دن او کامل گاف پیگیان هی بلام ام پیگیان تنها امان جان پیگه که نیه لگل یا بلین پیش پیگه کش اینوی حقیقت بخلکی بگینن حق بم حقیقت گیاند نش بم حقیقت گیاند نش یعنی آزار کاری آوان نه اتوانی بلین اما یعنی جوهری او آمان جبو که پیغمبری خوا و هرو همو پیغمبران در میجون روایتی آویستویانه حقیقتی که دوای دردی آوانه که حضرت مسیح فرموی حقیقت شفا بخشه لقرآن آنه چند شوان عباسی شفا هاتوا ام قرآن شفای و خلق یعنی لرگی گیانی حقیقتا و اوان چار سرکا امراضی دستیان حقیقتا الی رای سر رای بناو بانگ بونیشیان سر رای اوش که اوان کسایتی که سلمان لنا او کمالگا خلکی متمانی پیانا سپردکانی خویان دادن دستیان بلا هم لگل اوشا هم حقیقتا یعنی قبول نکرد الی رای پیغمبرکان شون کوتوانیان، آو گروپی که لو کوناغا دروز بون مون من لحظت دس بیل لحظتی نه پکر نصب پنجاه صابان جوازه که ایدی آزاریان دن، ایدی روبرویان بنوا، ایدی آنویل ناویان برن، ایدی دکوتایا اگر هیچی شرپین کرا لشار این کرد درا. بابت که امه، به گمان اگر گروپی یکم بلن با خلکی ایو چی تان ایو اما اوه اکین امان الان نا ایو تا
توشی جهلی دوپاد بوابون اوی پیوتر جهلی مرکب یعنی نازانن وازان بشته بختوارا به نازان ناش زان کنازان یعنی حزکانی ایوا ایوازان بختوار تانکا بلام خراپ بوتان بولمون قومکی لوت بین برچاوی خود حزکانیان خوب اگر حزتی لوت بگوی بکردن حزکانی دابینا کردن دابینا کرابو یعنی بولمون لکاتی میوانه کانینا بلام اوانه نزانی او حزانه اوان بختوار ناکا ابي بگورن بجوري كي ديك امي اوان قبولي ناكن يعني پیغمبري خواش نيويس حزي خلقي مكة دابين كا بلكو ايويس خلقي مكة بگورن بو اماش اگر قلوب يكم حزاكان يان تيالكن يعني اواني كان ريجا قران اوا پیغمبران نخير نايان بو اكن لپناو او نايشا اشنوا آستي اوان الی راجی آوازیک دنوان فلسفی پیغمبرایتی لگل فلسفی لگل فلسفه دروس بد. بون من ل فلسفه سقراط ایوت بو اوی بتیان گینه که حقیقتشان بو آوان پیوسته ایوت من ایو اجمه پلیگ گین ما مقام پیوته مقامی تحیر حیران بون و قبلی پرسیاری وایلی اکردن که آوان بید کنوا. بالام پیغمبرایتی پیغمبرکان وان آکن. يعني أنا لا أجي أعزم من بوخي كاتي خوي بابتك شن لسلام لم بابتك نوسيك لجوانا نوج هجان شعب الله وكلا يبرا وردك بلنا ما سقراتو مولانا جلال الدين كردبو لبابتي شارع إدارة كردني شارع لبابتي باسي هم كردبو كأمرازي دسي فلسوفا كان بريتيا لبرسيار كردن لحيرة دروس كردن لنا وخلقيا سقرات ببي باتي لنا وشارع لأثينا أسورايا و أواني لغليان قفتو قوية كرد يعني أي خصنا نو حيرتها بلان پیغمبران واناكن پیغمبران أچنوا آستي خلقي حاوسوزی لگل خلقان وینن یعنی اوان تیگن تیانا گین که ایم دلسوزی ایوین بلکو ایو اگر آزاری که کمتان پیبگالا ایم آزاری که گوری ایم امانوی رزگار تان کن لو آزارانا یعنی معمالی پیغمبران معمالی که پزیشکانه بوا لکات که معمالی فلسفان معمالی که فلسفیانو فکریانه بوا الی رایه پیغمبران همیشه چون تو آستی خلق که آمش بوده که بنابراین کن تقبل نه تو این تحمل بکن چون که امر از کانی آن یعنی بنارس خص و بد راه یعنی اوی که یه وحی خلقی تیر کن او توشی وهمی آن کن توی گیشتون اما اگر بر دوام بن لسیان رگ بن بر دوام بن خطوره با آن درست کات رسانه کی با درست کات بوی ابر ریان دیاب کن بایه هیچ پیغمبری نداره الا مترفوها یعنی در صلات دارانی او قوم رو بروی بونه تا یعنی کاتی که پیغمبر آله ما اریدو من کم من اجر دی هرچیشتی اوانی تره لپنو اجره هرچیشتی بران برکان با اجره با پاره با ایعندن بخلکی با زرگانی نگل خلکی آکن بدو بگره یکیان هی ما ملو سودایگ لنوانیان هی بلام نگل لنوان پیغمبران و خلکی آوانی دو سوزی بونی هی هیچ اجره کی لوان نا هی ما اريد منكم من اجر وما اريد ان تطعمون ناش ما اصلا خو حجم بني هيش تبن بمن يعني امنا ويسنا ارقبو امنا ويسنا بابد بو بوكي بو اواني كدجاتي بيغمبراني انا كرت اگر شتيان بيستايو كو خويان بو بنايا بو بنايا بيكي ريجاقرا لكيو ما مالا بوايا او بوايا لكيو باب هاتايا لكيو شنيان بكردايا بتعبير كرديكا او بدنيا هيش انا ويسنا يعني بلام اوان حقتان بيبو نسبه حقتا خلقي لا ازار صغار كان دي جوره كان اما قبول ناكر خلق اسايكش لي انتي ناجيشتن يعني رغنا ادر علي انتي بغن لبر او ابو هل شن پیغمبر بيستا حقتك كان باوان بغيره اوان رغري علي كرت لا تسمعوا لهذا القران والغوا فيه يعني بقول لهم قران ما قرنوا لغوي تيادروس كان ما يون خلقي يقولوا بغري نيل نعم حقتا بقى خلقي ام حقیقت چی بود که آمانجی پرورده کردن بود راستیا اوی اهنا کمروف او مروف گولان باج بند حتی باجکیان بریتی به کسایتی خواهد نو بردنی خواهد کشتن یعن بریالی کشتنی پیغمبری خواهد را لکوتایی حتی کشتنی خواهد آزاردان شون کوتوان یعن تانو تشردان لکل سکار یعن و حتی برسی کردن یعن شیوی ابو طالب اوان نمونه که امه اما مروفك ابي بقاته او بابته كالا بينا وحقتها اما دبي باجبا انجا اتوالي
خەڵکی پەروەردەکا ئەوان شتە شوێن کەوتوی ئەوان ئەواکەن ئەم فەرسەفا ئەو بابەتی کە ئەوان ئەیانەیە لە پێناویە باج بن و هەروە ئەو حەقەتی کە ئەوان ئەیانگەن بە خەڵکی و لە پێناویە تووشێ ئازارا بن ئەو حەقەتە بریتێ لە چیکە ئەوە پێوتێ فەلسەفەی پەروەدە هەر پەروەدەگەر فەرسەفەیەکی پەروەدە خۆی بەخۆی ئامانجێکی دیاریکراوی هەیە ئەوە بابەتی داهاتوومانە وەسەلام عەلەیکوم و ڕەحمەتوڵڵاهی وبەرەکاتوو.